ڤایرۆسی ئەچ ئای ڤی ئایدز بۆ تە دێوەزمەیەك و لە جیهاندا بڵاوبووەتەوە. ئەم ڤایرۆسە گوازراوەیە هەڕەشەیەکی گەورەی بۆ سە مرۆڤایەتی و چەندین شێواز و ڕێگەی جیاوازی هەیە بۆ توشبوون و گواستنەوەی. هەرێمی کوردستانیش بەدەنیە لەو مەترسیە، بەتایبەت دوای هاتنی کرێکارانی بیانی بۆ هەرێم کە ژمارەیەکیان هەڵگری ئەو ڤایرۆسە بوون. پسپۆران و پزیشکانیش دەڵێن ڕووبەڕبوونەوەی ئەم نەخۆشیە لە هەرێمی کوردستان ڕەنگە کارێکی گران بێت، بەڵام پێویستە حکومەت و لایەنە پەیوەندیدارەکان بەردەوام لە هەوڵەکانیان بۆ ڕێگرتن لە تەشەنە سەندنی ئایدز. ترسناکە چۆنێتی بڵاوبوونەوەی بۆ بەتایبەتی بۆ هەرێمی کوردستانی ئێمە کە عیلاجکردنی ڤایرۆس هەر لە جیهانا قورساوە، هەمیش ئەگەر لەگەڵ لەسەر لە ناو هەرێمی کوردستانە بڵاو بێتەوە عیلاجکردنی قورسە، ئێمە دەستگا تەندروستیەکان، دەستگا ئەکادمیەکان، زانکۆکانی تر وەکو زانکۆکە ئێمە پێویستە بەردەوام سیمپۆزیەمی زانستی، کۆنفرانسی زانستی بۆ هۆشیارکردنەوەی خەڵک، بۆ ئارزکردنی توێژینەوە زانستیەکانیان ئەنجام بدەن و بیخەنە بەردەمی خەڵک، بۆ ئەوەی خەڵک زۆرترین هۆشیاری لەسەر ئەم میکرۆبە هەبێ. چاوەکووتمان نەک ترسناکی بۆ هەرێمی کوردستان، ترسناکی هەیە لەسەر خودی ئینسان. سەر ڕای بەرەوپێچوونی زانست و بواری پزیشکی، بەڵام هێشتا نەتوانراوە چارەسەری ئایدز بدۆزرێتەوە. بۆیە کەسی تووشوو بە تەواوی ژانی نەمەترسیدا دەبێت و ڕێنمایی پزیشکانیش خۆپاراستن و دوورکەوتنەوەی لە هۆکارەکانی تووشوون بۆ نەخۆشیە. کێشە لەم نەخۆشیە ئەوەیە بەس دەستپێکێک هەبێت بڵاوبوونەوەی زۆر ئاسانە. هۆکارەکانی دروستبوون خاڵی یەکەمیان جووتبوونی ناشەرعیە، بە شێوەیەکە پیاوان یان ژنان زیاتر لە کەسێک کاری جووتبوون ئەنجام بدەن، و کارێکی کە ئەوەیە لە ڕێی خوێنەوە ئەگوازێتەوە. ئەگەر کەسێک هەڵگری ئەو ڤایرۆسە بێ، بۆ نمونە دەرزیەکی بۆ بەکار بێت یان پریکێکی بۆ بەکار بێت، هەر شتێکی بۆ بەکار بێت کە ئەو کەسە هەڵگری بوو، دوای ئەوە بۆ کەسێکی کە بەکار هات بۆی دەگوازێتەوە، خۆشبەرەکە بەکار دێنێ. هەڵگری ڤایرۆسەکەیە، هەمان دەرزی بەکار دێنێ کە هەڵگری ڤایرۆسەکە نیە، لەبەرەوە بە دڵنیاییەوە دەگوازێتەوە. بە پێی ئامارێکی وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان، تا ئێستا 28 هاوڵاتی هەرێم تووشوی ئایدز تۆمارکراوە، کە 52 هاوڵاتیانە گیانە لەدەستداوە و ئەو 23 هاوڵاتی تریش لەژێر چاودێری ڕاستەوخۆی وەزارەتی تەندروستیدان. هەر بە پێی ئامارێکی تری ئەو وەزارەتە 148 هاوڵاتی بیانی هەڵگری ڤایرۆسی ئایدز تۆمارکراوە و سەرجەمیشان گەڕێنراونەتەوە بۆ وڵاتەکانی خۆیان. بۆیە وەک پزیشکان دەڵێن ئەرکی حکوومەتە هۆشیاری بدایتە هاوڵاتیان و لای خۆشیانەوە هاوڵاتیانیش پێویستە خۆیان بپارێزن لە هۆکارەکانی تووشبوون بۆ ڤایرۆسە. ئارام عەبدوڵڵا، کورسات نیوز، سلێمانی.